وەکبارستان ئاگدارن پاش ئەوەی داواکاریەکە بوو لەلایەن خوێندکاران و قوتابیانی خۆشەویستەوە سەبارەت بە دەرماڵی خوێندکاران. جەنابتان ئەزانن ئەو دەرماڵەیە تاوەکو پێش ساڵی 2014 دراوە، پاشان بە فەرمانێکی ئەنجومەنی وەزیران بەهۆی ئەو بارودۆخە دارایی لە هەرێمی کورسان هەبووە ئەو دەرماڵەیە وەستاوە. زۆر سوپاس بۆ لایەنانەی هاوکارمان بوون. جەنابی وەزیری خوێنی باڵا چەندین جار هەوڵی دا و جەختیرەوە کردوتەوە کەوا ئەو دەرماڵەیە بۆ خوێندکاران بگەڕێتەوە، لەبەرەوە لە کۆمنەوەکانی ئەنجومەنی وەزیران و پاشان بە هەموو ئەو لایەنانەی کەوا بەرپرسن، یا با بڵێین کە پەیوەندیدارن بە بابەتە گفتوگۆی لەگەڵاکردن و بەردەوام لەسەر خەت بووین بە داتا و ئامار و ئەو بڕە پارەی کەوا پێویستمانە مانگانە بۆمان خەرج بکرێت. بە سوپاسەوە لە ئێستادا بە نووسراوی سکرتارەتی ئەنجومەنی وەزیران ژمارە 5262 لە 7/12/2021 ڕەزامەندی ئەنجومەنی وەزیران وەرگیراوە بە خەرجکردنی بڕی 7,250,000,000 نەسی بابەتەکە وەکو پێشینەیەکی مانگانە بۆ وەزارەتمان خەرج کراوە بۆ دوو بابەتی گرنگە. یەکەم بۆ پشتیوانیەکی داراییە بۆ ئەو خوێندکار و قوتابیانەی کەوا پێویستیان بەو دەرماڵەیە دەبێت، و هەروەها بۆ سیانەکردن و مامەڵەی چاکترکردنی بارودۆخی بەشە ناوخۆییەکان کە ئەوەش ئەرچی لە پێشینەمانە، هەر بۆ زانیاری بەڕێستان هەر ئەم بەیانیش لەسەر فەرمانی جەنابی وەزیر پاش ئەوەی دیژنەیەک لە ئەنجومەنی وەزیرانەوە باوەڕین نووسینگەی سەرۆک وەزیرانەوە سەردانی کردین بۆ بەدەداچوونی پێداویستیەکانی بەشە ناوخۆییەکان لەسەر فەرمانی جەنابی وەزیر سەرجەم پێداویستەکە گشتاندەرمان کرد بۆ زانکۆکان. سەرجەم پێداویستەکان ئامادە بوون و هەر ئەمڕۆ بردومانە بۆ نووسنگەی سەرۆک وەزیران و بۆی دراسێ بکەن و پارە پێویستمان بۆ تەرخان بکەن بۆ کلینینی تایە، بۆ پاکردنەوەی تایە، کڕینی ئامێر و ئەجیزە و ئەو بابەتانیشی زۆر تێدایە. بەڵێنیان پێداوین بە زووتری کات وەڵامان بدەنەوە و پاشان لەگەڵ سەرۆک زانکۆ بەڕێزەکان و ئەو لایەنانەی کە پەیوەستن بەم بابەتەوە ئیشکاری پێویستی لەسەرەکەین. جێ ئاماژەیە ئەوە دووپات کەمەوە کە جەنابی وەزیری خوێنی باڵا ئێستا ئەیتوانی با بڵێن کۆنگرێگی ڕۆژنامەنووسی ئەم بابەتە بەم شێوەی ئەلان کە، بەڵام ئێمە ڕاستپار بەو کارە سوپاسیەکەین، بەڵام خۆی بەردەوام جەخت لەوەی ئەکاتەوە کەوا کردارەکانمان بچنە ناو خەڵکەوە، نەک هەر قسە بکەین. لەبەرەوە بەردەوام ئێمە قەت هیلاک نابین لەوەی مافی خوێندکاران، مافی مامۆستایانمان، بارودۆخی دارایی زانکۆکان بە ئەرچی خۆمان ئەزانین. و جەنابی وەزیر بەردەوام لەسەر خەتە لەگەڵمان، ئەگەر مبالەغە نەکەم بڵێم بە شەو ڕۆژ، لەبەرەوە بۆ ئازبێکی خۆمانی ئەزانین و کەمتر لە ڕاگەیاندنەکانەوە باسی ئەم بابەتەکەین. لەبەرەوە ئەمانەوێت کردارەکان بچنە ناو خەڵکەوە، بچنە ناو خوێندکارانەوە، بچنە جیرفانی خوێندکارانەوە. لەبەرەوە زۆر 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 سوپاسی بەڕێزان لە ئەنجومەنی وەزیران، وەزارەتی دارایی بەڕێز کە لە داهاتوودا ئیشەڵە هاوکارمانە بێ سەبارەت بە میکانیزمی جێبەجێکردنی. لەبەرەوە هەر ئەمڕۆ بە فەرمانی ژمارە 1988 لە 7/12 جەنابی وەزیر فەرمانی پێدەر کردووە و بە زووترین کات داوای داتا و زانیارەکانیشمان لە سەرجەم زانکۆ بەڕێزەکان کردووە، هیوادارین هاوکارمان بن بۆی بە زووترین کات ئەم کارە جێبەجێ بکەن. بەڵێ، پرسیارێکی زۆر دەقیق بوو. بەڵێ، پێشینەی مانگانەیە، پێشینەی مانگانە بەردەوام هەموو مانگێک ئەدرێتە وەزارەتمان و پاشان وەزارەتیشمان بە پێی ژمارەی ئەو خوێندکارانەی کەوا لەلایەن زانکۆکانە بۆمانە نێردرێن لە دەرەوەی شارن یا لە ناوەوەی شارن. بەو شێوەیە دابەشی ئەکێن بە سەریاندا. پرسیاری دۆمت بەڵێ، سەرجەم ئەو خوێندکارانی کە لە ناو شارەکانان و ئەوانشی لە دەرەوەی شارن ئەم دەرماڵیان گرێتەوە.